هر یک لبرهوبر و جیگروبر پرسی او بکانی کمیسیون و ژمارە یەک بەرپرسی بنگەکانی دەنگدانی کۆمسیۆنی هەڵبژاردنەکانی کەرکووک لە بەرژەوەندی یەکێتی گۆڕدراون. ئەم بڕیارەش بە فەرمانێکی وەزاری کراوە کە ئەندامێکی ئەنجومەنی کۆمسیاران کردوویەتی لە کاتێکدا ئەو دەسەڵاتەی نییە. دەستگای هەڵبژاردنی پارتیش ناشارێتەوە ئەم کارە گومان دەخاتە سەر پاکی و بێگردی ئەنجامی هەڵبژاردنەکان. ئەو گۆڕانکاریانە کراوە بە پێی دوو ئەمری وەزاری کە لە دەسەڵاتی سەرۆکی ئەنجومەنی کۆمسیۆنان نییە ئەمری وەزاری دەربکاتن بە پێی یاسای کۆمسیۆن کە لە پەرلەمانی عێراق دەرچووە و پێویستە ئەو ئەمرە وەزاریانە بە تێک ڕاییان بە زۆرینەی ئەندامانی ئەنجومەنی کۆمسیۆنان دەربچێتن. بەڵام ئەو زانیارانی لای ئێمە هەیە ئەو گۆڕانکاریانە وەکو ئەنجومەنی کۆمسیۆنان بە گشتی بڕیاریان لەسەر نەداوە، بەڵکو لە نێوان چەند کەسێک بووە کە ئەم گۆڕانکاریانە کراوە کە ئەمەش بە پێچوانەی یاسای هەڵبژاردنە، بە پێچوانەی یاسای خودی کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانە. ئەم گۆڕانکاریانە بە تایبەتی بەس تەنها لە پارێزگایەکی وەکو کەرکووک کراوە. جگە لە پارتی زۆربەی لایەنە سیاسی کوردی و عەرەبی و تورکمانیەکان نیگەرانن لەو بڕیارە و ئەوان پێیان وایە هەوڵێکە بۆ دەستکاریکردنی ئەنجامی هەڵبژاردنەکان لە داهاتوودا کاریگەری خراپی لەسەر کەرکووک دەبێت. کۆمسیۆن سەر بەخۆیەکەی ناوێت لە دەستدا. ئێمە چیندار باسی ئەو لێدوانەی سەعید کاکەیمان کرد کە لێ ١٩٣ دەنگکانتە زیر و دەستکاری کراوە، ئەوەی توبێژی خۆیان قسەیان کردووە. ئەنە هەر هەمان کۆمپانیا و هەر هەمان ئامێر و هەر هەمان دەسوودایەرە و هەر هەمان ئامێر و هەر هەمان فلاشموریش بێ لەوانەی دەنگکان دووبارە جێگەی داخە بە هەدەر بچێت و یا دەستکاری بکرێت. ئومیدەوارین ئەمجارە وا نەکرێ، وەکو وەڵێنیانی و بەڵێنیان داوە ئەمجارە داتای دەنگەکان یەکسەر ڕاستەوخۆ پەخشەکرێ. ئەم گۆڕانکاریە لە کۆمسیۆنی کەرکووک لە کاتێکدایە تەنها کەمتر لە چوار مانگ ماوە بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەختە. گۆڕانکاریەکەش لە بەرژەوەندی یەکێتی و بە هەوڵی ئەو حزبە کراوە. لایەنەکانیش ناشارنەوە ئەگەر هەیە هاوشێوەی هەڵبژاردنەکانی پێشوو دەستکاری ئەنجامی هەڵبژاردنەکانی کەرکووک بکرێت، ئەمەش دۆخەکە خراپتر دەکات. خۆشمەساڵ کوردستان ٢٤ هەولێر.